هەوڵە دەین لەو چەند خولەکی کە ماومانە گفتوگۆ بکەین لەسەر دوو بابەت ڕەنگە بە خێرای فریابکەوین بکەم ئایا بڕارەکانی دەرگای فیدرالی حکمی کۆتاییان هەیە و ئایا بڕیاری کۆتایی و بنەبڕن ئایا دەکرێت ئێمە دوایە ما هەوڵە یاساییەکان یعنی چییە لەمڕۆ یاسا چی دەڵێ یکێکیریش لەو بابەتانی کە هەوڵە دەین قسەی لە سەر بکەین ئەو پۆستانەیە کە بۆ کارا ساڵانێکە لە عێراق بەڕێوە دەبرێن لە پرۆژە یاسای بودجەدا وا هاتبوو لە یاسای بودجەدا کە دەڵێ تا سی یانزە دەبووم پۆستانەیەك لا بکرێن و هەموو بکرێن بە هەمیشەی گفتوگۆکەین لەسەر ئەم دوو بابەتە لەگەڵ زۆر بەڕێز کاکاوڕێ تۆفیق کە بەڕێزیان شارەزای یاساییین کاکاوڕێ سڵاو لێبێ بەخێراتی سەرچاو زۆر بەخێر بێ سەرچاو با لە بابەتی دادگای فیدرالیەوە ئەمڕۆ بەر لە دوسێ ساعتێک لەمە بەر لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک لە ئەکاونتی خۆت شتێک لەسەر ئەمە نووسی بوو ئایا بڕارەکانی دادگای فیدرالی کۆتایی و ئیتر حکمی کۆتاییان هەیە یان نادەکرێت بێگومان ئەم بابەتە دوو بەشە بەشی یەکەمیان پەیوەندی هەیە بۆ شتێکە لە عێراق بێڵێن حکوومەتی وەکالات دیارە لە دوای ڕوخانی ڕژەمی سەدام حوسێنەوە هەتا ئەمڕۆکە زۆربەی پۆستە باڵاکان لە دەوڵەتی عێراقا ڕێبەری گشتی بریکاری وەزیرەکان ئەوانی ڕاوشکارن تەنان ناوانی سەرۆشی دەستە گرنگەکانن وەکو بانکی مەرکەزی وەکو سەرۆشی دەستەی نەزاها کەمانە پۆستی باڵای گرنگی دەوڵەتن هەمووی بە شێوەی وەکالەت زۆربیان ڕوابەڕێەوە بۆچی لەبەر دوو هۆ بۆ یەکەم لە ناو دەستوری عێراقا ئامادەیەک جێگیر کراوە کە ئەوانی جێگری وەزیرن باڵوێزن پلەی باڵای سەربازیان هەیە پێویستەکە لە پەرلەمان دەنگانی لەسەر بکرێت لە ڕاستی ئەمە لایەنی باشی تیایە و لایەنی خراپی تیایە لایەنی باشەکەی ئەوەیە بۆ هاوسەنگینەتەوەی و تەوافوق لە بینی کورد و شیعە و سونە ئەمە لە لایە خراپیشی شێوەیەش ئەوەیە کە ئەمە پرۆسەیەکی بیرۆکراتی ئێزگار ئاڵۆزە لە هیچ وڵاتیشی دریایە نییە ڕاوشکارێک لە پەرلەمان دەنگی لەسەر بدرێت قاید فرقەیەک لە پەرلەمان دەنگی لەسەر بدرێت باڵوێزێک لە پەرلەمان دەنگی لەسەر بدرێت باڵکو ئەمانە کارێکن لە چوارچێوەی بەسەڵاتی جێبەجێکردن بە شێوەی لامەرکەزی تەنانەت لە وڵاتانی دنیا لامەرکەزیێت ئەوەنە بەهێزە دانانی باڵوێزەکان پێویستی بە سەرە وەزیرانی یا سەرۆشی وڵاتیش نییە بەڵکو وەزیری دەرەوە خۆی هەڵەسێ بە ڕاستپاردی ئەو کارە ئەمە بوو بەهۆی ئەوەی مەلەفەکە بمێنێتەوە بە ئاڵۆزی ئێستا زیاتر لە 650 پلەی وەزیفی باڵا لەبەر ڕێبەری گشتی شارەزا جێگری وەزیر باڵوێز هەیە کە ئەمانە جێگیر نەبوون لە قانونی موازنی ئەمساڵ مادەیشان داناوە ئەڵێن ئەوەی کە بە وەکالەتە ئەبێ هەتا سی یانزە یا بکرێ بە هەمیشەی یا لە دوای ئەو بەروارە ئەبێ کۆتایی بە ڕاژەکەی بهێنرێ ئێمە ئەم چیرۆکە لقی لێبێتەوە کە پەیوەندی بە پرسیارەکەی جەنابتەوە هەیە بەڵام وتم باوێنەکە ڕوون بێ بۆ بینەران و بۆ ئەو خەڵکانی کە ئەم چاوپێکەوت نابینێ سەرە وەزیران چۆن لە دادگای فیدرالی شکاتی کردووە چونکە هەر قانونێکە لە پەرلەمان دەرەچێ هەموو کەسێک ئەتوانێت کە سوودمەند بێ پەیوەندیدار بێ بەو قانونە بڕوا لە دادگای فیدرالی سکاڵا بکا بڵێ ئەم قانونە فلان مادەی ناکۆکە لەگە دەستور نەگونجاوە لەگە دەستور سەرە وەزیرانیش سکاڵای کردووە لەسەر کۆمەڵێ مادەی قانونی بودجە یشیشان ئەم مادەیە سەرە وەزیران ئەڵێ دوو شێشە هەیە یەکەم ئەڵێ بە پێی بڕیاریشی پێشووی دادگای فیدرالی پرۆژەی قانونی موازنە حکوومەت ئامادەیەکە پەرلەمان ئەتوانێت لە بینی بەندەکانە ئاڵ و گۆڕ بکا بەڵام نابێ مادەیەشی قانونی بۆ زیاب بکا لەبەرەوەی کە ئەمە یاسایەکی داراییە پەیوەندی هەیە بە ئیشوکاری جێبەجێکردن و دارایی وڵاتەوە قانونی حکوومەتە حکوومەت بەرپرسیارەتی دارایی لەسەر شانە بەڵام پەرلەمان هەستاوە مادەیەکی زیاد کردووە کە لە پرۆژەکەی حکومەتانە بووە ئەڵێ تا سی یانزە و داوای کرد سەرە وەزیران گوتی ئەمرێکی ولایین بۆ دەرکەن ئەمری ولایی چییە ڕێوشوێنیشی دادوەریە دادگا هەڵەسێ بە ڕاوەستاندنی کارپێکردن بە مادەیەک بە شێوەیەکی کاتی هەتا بڕیار دەرەچێ بۆ ئەوەی ئەم پرۆسەی دادبینیە ماوەی چەندها مانگەخایانێ بۆ ئەوی دەرفەت لەبەردەم حکوومەت ئابێ ئەم مەلەفە یەکلایی کاتەوە دادگا ئەم داواهی ڕەت کردەوە لێرەوە چیرۆکەکە دەست پێکا و وەڵامی پرسیارەکەی تۆێمەوە دادگا بە پێی پەیڕەوی ناوخۆوە بە پێی قانونی دادگای فیدرالی ئەم دادگا بڕیاری کۆتایی و یەکلاکەرەوە و بنەبڕە کە لەسەر بابەتێک بڕیاریشی دەرکرد نابێت جاریشکە بڕیار دەرکاتەوە بەڵام چەنەها جار لە پێشوو و ئەم جارەش دادگا لە هەڕوێستەکانی خۆی پاشگەز بۆتەوە دوێنێ دیسان دادگا بە پێچەوانی دوو هەفتە پێش ئێستا ئەمری ولایی دەرکرد واتە دوو هەفتە پێش ئێستا هەمان سەرە وەزیران داوای ئەمری ولایی کرد کە ئەو مادەیە جێبەجێ نەکرێت جارە ڕابوەسن ئەم مەلەفی وەکالەتە دادگا داواکەی سەرە وەزیرانی ڕەت کردەوە بەڵام دوێنێ بینیمان دادگا ئەڵێ داواکەمان قبول کرد
لبروها مو أواني كوكالة الدولتي العراقي أتوانن ده صلاة كان إخوان بكاربينن وما في دارا كان يعني هتا دادقا برياري يقلا كروا لدواي شناها ماني تردرك لم برياري أبشتان بدوشت بستو إيش إيشان ألين يا سايك كتابت بكاري داد بيني كرني مدني بيالين قانون أصول مرافعات المدنية كالن لم قانونا الراس كرنوي برياري هرخوش يعني سيبيانا الراس كرنوي بريار واتا دادور ودادقا بوي هي بياتشو نوبكا يعني أمان كردوا با درقايق باساويك كدادقا بياتشو نوبكا لها ما كاتا لناو بيروي ناوخوي دادقا كشا بابتيا كي بيالين عدول واتا فشي ما بو نوا كأما درفتها بدادقا كواتا أما دروازية كبو برسيارك بو برسيارك رنكي تو که امسال شنها ملف علازی هرمی کردستان بریاری لیرا و الان توقف البو دادگاه بریاری آو دادگاه بریاری آو سامانی سروشتی فدرالیه نود شالاشیشی فدرالیه هیچ پیوندی به هرم ونیا قانون سامانی سروشتی هرمیش هلوشان و تو زور بابتی تریش که وقت اوی دوین رویه با وسیله نکین بابتیش کاجریه پیوندی بچن بریکار وزیر و باریزو مدیر عام و هیا برکو امت جاریش که دو پات کرناوی او پیشینه که به عربی پیلان سابق قضایی پیشینه دادوری پیشینه که که اتوانی بیکیم ببنشینه اگر هلو مرزیشی سیاسی تازه بیتا پیشوا لچن مانگی چی ترا جاریشی که اتوانی راس کرنوی بریاری پیشوب که و اما ابی با دروازیک، درگایک، پنجریک او شش آلوزانی که لرگی دادگای فدرالیه و پیوندی ما فی کرده و هیا لمسلی دارایی، لمسلی نوت، لمسلی زور بابتی تری آلوز جاریش که درگاب کاته و کواتا اتوانی بلین لروی تیوریه و بریاری دادگا کوتایو بنبرا بلام لروي عملية و نا دادقاة واني بياشونه و ببرياره كيفكا ووي دوين سلمانية وقسي ايمه باشا كا قوره اما دادقاة خويتي ام درقاي كردوا بوي كا هندق لبرياره كاني دواتر بتوان ده قران كاريان بسر رابي يان نا لروي ياسايي و بيشريش دكرا اما بكري بلام لكاري دادقاة كا تینه گشت بونو کو پیویزیان نه درگاه خویتی ام درفتی یا و با عراقی کانم ام درگاهی کرده و با مثلا وکوتوتی لچن یا سایگ دا او پرلمان یه میلا کار خست کاری پرلمان و انجمنی پارزگا کانو یعنی پرلمان و کارت دیتوانی با نمونه داوی رون کرنه وکی لمشه و بکا یعن جاره که در تانه لبریاره کب دا یعنی امی او رون که تو بله در اما کالین اتوانی پیاشونه و ببریاره کانی بکا برگاهشی تایبتی ما بس مال رجعي تعبتي شيء من يسأل نمونة لسر مسألة ساماني سرشتيان ما هو؟ بلى. يعني بلى ناود السوري العراق شسبا وكا أو شالق ناود يعني بلى 2005 هن بهاو بشيء أرون برا وواتا إما بيجوا حكومتي تازي عراقي دروس به رجيم ديكتاتوري صدام حسين هبو واقعي هرم دي فاكتو بولا كردستان ناود هبو. ووزارتي سامان سرشتيا كان هبو وشالقي ناوتي هبو. کاتل ناو د سوره کا شاه خویدانی به و ناو که حرم کردستان او اشیت سنوری خو یا سنور دی فاکتو کی نوتی ه و دانی پیان راوا و اکری به او بشی لبین فدرال و حرم به بره بلان دات گای فدرال یلا نه هر همی بو بون بو ناون بو حکومت فدرال اما جاری شی تر اتوانی بر رگای شی ک شهر سری کی نو چون ام اس کمپانی نشتیمانی نوتی فدرالی ه ک ابه پی او قانون ک پرلمان عراق دری کردو ایت وزارت نو تنها کار استراتیجی کا همو داود دزگاکانی وزارتی نوت همو او کمپانیانی کسر با وزارتی نوتن کمپانیای سومو کمپانیای درهنانی نوت همو چنها کمپانیای تری هه همو دامو دزگاکانی چون سر او کمپانیای او که سعودیه چون کمپانیای آرامکو هه لسعودیه لعراقیش کمپانیای اگ دروسه به بنای کمپانیای نشتیمانی نوتی عراقی که ایتر اما جور اگر لامرکزیت ورگریه بوجه خوی هه موازنه خوی هه اتوانه پشکیش بکا و اتوانه خلیش عراقیش پشکیلی بکره اما گورانکاریه که ام قانون است در کراو دو سال پیش است تانای لسر دادگاه فدرالی برای من اما دروازه که بویل رگی ام تانه و جاری شکل نا او بریاره باسی بریاری شی تر بکا وات سروش چی دادگاه که وایه اچن دروازه شی بو ادوزنو بشیوه شی ناراست و خو نک بشیوه شی راست و خو پرسیاره که دوباره که بو دادگاه لروی تیوریه و که قرارک درکا کوتاییه و نه به جاری شکل سر او بابت قصب که ولی هم لدادگاه فدرالی عراقی ام خلو و خلی پیجو تریش چه نه جار لسر بابت یک بریاری اندر کردوا دعای بابتی چی تر هاتو تا پیشوا بریاری چی تری اندر کردوا پیوندی به دزوردان سیاسی کانو من جویسم اما بلایم نکر دزوردان اما بیشتیک بلایم دادگاه فدرالی دادگاه شی اسایی نیا دادگاه باری کسیتی نیا دو حوصل لیکتری جاب نو چون طلاق و را گرن دو کس شر یان کردوا ارون با دادگاه کتن با دادگاه تاوان هر خوشی لپی ناسکه شاپی اوتر دادگای بالای دستوری
واتا ئەم دادگای بۆ شەشە دەستوریەکانە بۆ شەشە سیاسیەکانە و لە ناو قانونەکەشان مادەیەکی تیا ئەگە بیکەین بە کوردیەکی شیرین ئەڵێ چی ئەڵێ ڕەچاوی هەلومەرجی سیاسی بکرێ ڕەچاوی هەلومەرجی سیاسی بکرێ چونکە دادگاکە دادگایەکی دەستوریە هەر بۆ ئاگاداری لە زۆر وڵاتی دنیا بەرپرسە باڵا سیاسیەکانە بن بە ئەندامی ئەم دادگاها یعنی ئێستا لە فەرەنسا سەرۆکۆماری پێشوو سەرۆکی پەرلەمانی پێشوو ئەبن بە ئەندامی دادگای دەستوری باڵای فەرەنسی واتە ئەم دادگایە دادگایەکە کارەکانی سیاسین پەیوەندی بە سیستەمی سیاسی و سیستەمی دەستوری وڵاتەکەەوە هەیە بۆیە بێبەژ نیە لەو کاریگەریە جەوهەری قسەکە ئەوەیە کە ئەگەر لەسەر شاشەی کورسات نیوز دادگای فیدرالی سکاڵای ئەوەی کەرکووکی شەرپێن پۆشە ئەگە هەرچەنە بابەتەکەی تۆ لەسەر ئەمەیە بەڵام لەبەرەوەی زانیاریەکی شمەیە حەزەکەم لەسەر ئەمە قسە بکەم دیارە لە قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراقا بۆمبێک هەیە کە مادەیەشیان داناوە ئەڵێن ئەبێت تۆماری دەنگدەرانی کەرکووک هی پارێزگاکانی کەنا بەس کەرکووک لیژنەیە هەڵبستێ بە وردبینی کردنی بەڵام لیژنەکە زۆر ئالۆزە بە پێی قانونەکە چیە ئەندامیشی پەرلەمانی کورد ئەندامیشی پەرلەمانی عەرەبی سوننە تورکمانێک مەسیحیەک لەگەڵ چێ وەزیری داد کە کوردە و یەکێتیە وەزیری پلاندانان کە عەرەبی سوننەیە و خەڵکی کەرکووکە وەزیری تەندروستی لەگەڵ کۆمیسیۆن ئەمە هەمیان بەیەکەوە چیەکەن ئەمیان بەیەکەوە هەڵەسن تۆماری دەنگدەران پاکەنەوە لەکێ ئێمە ئەڵێن ناوی عەرەبی هاوردەی تیایە ئەوان ئەڵێن ناوی کوردی تیایە کە لە دوای پرۆسی ئازادیەوە هاتوونەتە کەرکووک و خەڵکی کەرکووک نین دەستکاریتان کردووە ئەم کارە بە تەواوەتی جێبەجێ نەکرا چونکە بۆ من ئەڵێم ناوی هاوڕێ لابەرە تۆ ئەڵێی ناوی عومەر لابەرە من ئەڵێم کەواتە ناگەینە ڕێکەوتن چونکە عادەتەن وا باوەکە دوو لایەن ناکۆکە بن ئەبێ لایەنی سێم بڕیار بە یخۆ ئەم لایەنانە خاوەن بەرژەوەندین یانی چۆن ئەم لایەنە خاوەن بەرژەوەندیە جیاوازانە ئەتوانن ئەم بڕیارە بن ئەم کارە نەکرا من لە کاتی خۆی ئەوە دەرفەتیشی باش بوو ئەوەت کرد لە کەناڵی کەرکووک چاوپێکەوتنیەکەم کردووە باسی ئەمەم کردووە من کاتی خۆی لەگەڵ کۆمیسیۆنیش ئەو گفتوگوۆیە ڕوویە کە بەداخۆ زۆر بە هەند وەریان نەگەمن وتم ئەمە قومبەلەیە دانراوە بۆ ئەوی هەڵبژاردنی کەرکووک نەکرێ جوان پێنەیە وتیان وڵا ئەمە شتێکە و لیژنەمان دروست کردەوە ئەڕوا ئێستا برایانی عەرەبی سوننەی کەرکووک چوون لە دادگای فیدرالیش کاتیان کردووە ئەڵێن چی ئەڵێن بە پێی قانونی هەڵبژاردن ئەم مادەیە هەیە ئەم مادەیە جێبەجێ نەکراوە یەکە جێبەجێ نەکراوە کەواتە ئێمە داوای دواخستنی هەڵبژاردن نەکەین هەتا ئەو مادەیە جێبەجێ کرێت چونکە ئەگەر ئەو مادەیە جێبەجێ نەکرابێ کەواتە سجلەکە ڕاست نییە کەواتە ئەنجامی هەڵبژاردنەکە دادپەروەر نییە نەزیه نییە گۆڕانکاری دیموگرافی ڕوئەیە و ئەمە دادپەروەر نییە و داوا ئەکەین کە دوا بخرێت دادگا چەند جارێ دانیشتووە ئەمڕۆ کە ئەبوو بڕیار دەربکە جارێکی کە ئەمڕۆ بڕیارەکەی بۆ دوانزەی مانگ دواخست ئێ دوانزەی مانگ چەند ڕۆژێ مێنێ بۆ دەنگدان هەژدەی مانگ دەنگدانە پێنج ڕۆژ شەش ڕۆژێ مێنێ پێنجیشی نامێنێ سێ مێنێ بۆچی چکە دوو ڕۆژ ئامادەکاری دەست پێ ناببوورە ئێمە دوو دەنگدانمان هەیە دەنگدانی سەربازیمان هەیە دەنگدانی گشتیمان هەیە هەژدەی مانگ دەنگدانی گشتیە وانییە بەڵام ئێمە شانزەی مانگ دەنگدانی تایبەتە ئێکەواتە شانزە بۆ دوانزە یعنی چەند ڕۆژێکەکە یعنی کە ئێمە چەند ڕۆژێکی ئەمێنێ بۆ هەڵبژاردنەکە وە بۆچی دوایان خستووە داوا ئەکەن لایەنی سێم کە سەرۆکوەزیرانی فدراڵە محەممەد شیع سودانی نوێنەرە یاسایەکەی بێ بۆ دادگا ڕوونکردنەوە با بۆچی ڕوونکردنەوە با ئەڵێن لەبەرەوەی دواخستنی هەڵبژاردن بە حکوومەت ئەکرێ بە ڕاوێژ لەگەڵ کۆمیسیۆن لە هەمان کاتە لایەنی دارایی تیایە بودجە و هەروەها لایەنی لۆجستیشی تیایە بۆیە پێویستەکە ڕای حکوومەت لەم بابەتەوە وەربگرین کەواتە ئێمە ئەبێ بزانین جاری کە ژێڵیمەوە دادگای فیدراڵی دادگایەکە لە ژێر کاریگەری هاوسەنگی هێزایە و ئێمە پێویستەکە سەرکردایەتی کورد بە هەموو حزبەکانەوە تیمێکی وشارمان هەبێت لە پەرلەمان و تیمێکمان هەبێت کە ئێستا ئێمە شەڕەکانمان بوون بە شەڕی دەستوری و شەڕی دادگای فیدراڵی تیمێکی زۆر پرۆفشنال چۆن ئێمە ئێستا لە کاتی دروستبوونی گروپە تیرۆریستیەکانە دەستگای دژە تیرۆر لە کوردستان دروست بوو هەم لە سلێمانی هەم لە هەولێر و زۆر ڕۆڵی هەبوو لە بەرەنگاربوونەوەی تیرۆر ئێمە پێشتر ئەو جۆرە دەستگایانەمان نەبوو 15 ساڵ پێش ئێستا ئێمە دەستگای ئاسایشمان نەبوو کە دیاردەی تیرۆر بوو بە دیاردەیەک و هاتە پێشەوە دەستگایەکی تایبەتی بۆ دروست بوو من لێرەوە پێشنیارەکەم کە کۆمیتەیەک ژوورێکی عەمەلیات لە دادوەر لە خەڵکی شارەزا کە ئەمانە ئیشیان بەس ئەوە بێ کە لەگەت دادگای فیدراڵی ئەوان داوایەک تۆمارەکەن ئێمە سەد داوا تۆمارکەین ئێمە سەد محامیمانەیە سەد هاوڵاتی کوردمانەیە ئێستا ئەو کێشەیە کە لە تۆبزاوا هەیە لەسەر ئەو معسکەرە ئێبەشە ئێمە ناتوانین چی لە دادگاکە داوایە تۆمارکەین ئەگەر ئەوان لەسەر بڕگەیەک شەڕ بە ئێمە ئافرۆشن سەد داعوا بین ئەو کاتە ئێمە ئەتوانین بەم داعوانەی هەمانە بیکەین بە کەرەسەی مفاوەزاتی سیاسی بە هەر حاڵ ئەوەی منەی بینم
ام بابتي كان رؤى هم شار زيك يا سيل لسر حلب شار مكان بتصوري توتش بريارة كيري والله من نامي حماسي خلقي كركو بوكو شار زيك كم كم وشكا يسا خلق همي بقو روتينا برات السنوقي دنا بلا ام جور بابتانا حماسي خلقك كما كاتو بلام راسيك ابينم اي جوايا عربي السنة ايو حلب شار نكن نكري واس اخراب تركمان تركمان انا ما حلب شار نكن نكري وهذا كان براني بارتي ديمقراطيش برا ناراس دخو يعني هالب جار نكن نكري أوي كا وسع باشا لكركوك يشيتين اجتماعي بلا وإسا واقعك دروس بو أو أنا لند الصلاتي فيدرالي أجا هالب جار لكركوك بكري واز لحزباتيش بينين كرد جار يشيت الأبيات وبزورينا لكركوك بارز جار بدس هنا مدير دائرة كان بدس هنا ملفي أمنية ودس كرد شكا حكومتي خوجي بدس كرد ويا بدس يناني حكومتي خوجي يعني قرانوي هيبت بو توازنين توكان لكركوك او انا انا ام واقعي د صلاتي مركزي حكومتي فيدرالي وكو خوي بمنه تو بو من امام ماترسي ازانم وبشتيش ماترسي داري ازانم وبش مو اراستكان زياده برو اراستي شي سلبين بو شار نوسي حل بجارني كركو بلا ام لبر خلشي كركوك ظلمنا راس اخو حساب كم بنا بيت اوي كي اس او ام بغروتين خريشي كامبيني حل بجاردنن ام جورشتانه بدري ولا راسي شا جليسه سرمانه لم كاتاك كامبيني هالبجارنا ام جور المفروض واه ام زور بزوي يقلايب كريتوا لبردو هو يكم لبر ريس قرتني رايدن دران هو يدوم لبري باري شي زو خرج كري خو اگر بيش وقت دوايب خان او باري خرج ناكري او بودجي دولت به درداني ساماني گشتي او اگر اشكري بيسكا دنياي بخل شي كركوك بدري نگوي كا ما ما هسو سوزي دنگ درو خلق كبو جوربه تو اخر شو بيبلن ولا دنگ دان بعنين سبي دنگ داني يعني امل هيج ولاتي شي دنيا امشتنا بو براس وكو مشتكاني تريد ام عراق وك جورق لبي بلاني وبي برنامج بيو خل شي كركوك بتابتي جمني فارسغاي كركوك تاع سهل بجاد نكرا وما يكم جارب كري بل لبروا اما حقك حق خل شي كركوك حق شي ديمقراطيه حق دنگ سور براس كا غور توفيق شارزه يا سي سباس بامادو سباس بورن كرنو كان بخيرك سبسا